قادر مستەفایە، دانیشتووی هەڵەبجەی تازەم. لە 2011ەوە تاکو ئێستا ئەمە پیشەمە کە دیارە ئیتر بەردەوام بووم و هەتا ئێستاش بەردەوام و کۆڵیشم نەیاوە و کۆڵیش نایەم، لەبەرئەوەی بژێوی من هەرچۆن بێت دابینەکا بە ڕادەیەکی زۆر زۆر کەمیش بێت مشکیلە نییە، لەبەرئەوەی ئەم ئیشە بۆ من ئاسانە و گونجاوە، لەبەرئەوەی لەم کاتە من منێکی کەمەندام تەنیا هەر توانای ئەوەم هەیە کەوا ئەم ئیشەیە بکەم، ئەگینا توانای ئیشی ترم نییە، لەبەرئەوەی من کەمەندام بۆ نمونە بێت و سەعاتێک یا نیو سەعات یا 10 دەقە ڕێ بکەم ئیتر ئەبێ بەدەم ئازارەوە بچووسێمەوە لە ڕاستیا، لەبەرئەوەی ناتوانم بەبێ داش بەبێ داشەق یا بەبێ ماتۆڕ بتوانم کەوا ئیشی خۆم بەڕێ بکەم، بەڵام ئیتر دیارە ئیتر ئەمەم هەڵبژاردووە بۆ ئەم کاتە ئێستا من گرنگە و چاکە و من بەردەوامم لەسەری. هەر ئەوەیە کە ئەڵێن گۆشتی لەڕانی خۆت بخۆی لەمنەتی قەساو باشترە، دیارە ئەڵێ دەستی ماندوو بخەسە سکی تێر لەگەڵتام، دیارە من ئەمە مەعنی هەڵبژارد، ئەمە مەعنی شتێکی ئەوە نەبوو کەوا خەڵک بڵێن، نەخێر ئەوە من خۆم هەنی هەڵمبژارد و هەتاوەکو ئێستاش توانیومە کە بەڕێی بکەم. نەوەڵا عنی لە ڕاستیا ئێستا عنی بە هیچ شێوەیەک حەتا عنی زۆر بە زەحمەت ئەتوانم کرێی دوکانەکە دەرکەم، لەبەرئەوەی شەو ڕۆژێک من لە دوکان و لە ماڵیشە لە عەینی کاتا هەوڵەدەم کەچی سەیرەکەی 2000 تا 1500 تا 3000 ئەو پەڕەکەی ئیتر هی وایشەی بۆ نمونە کاتێک کە یەت پیتێکەڵاوی بۆ خاسەکەم ئەڵێ ئەڵێم 1500، ئەڵێ خاڵۆ ئەی نابێ بە 1000، ئیتر منش ویژدانم عنی ئازارمە دەکەوە 1500 کەش لێسەم لە عەینی کاتا، لەبەرئەوەی ئەڵێ ئەگە قسەی حەق لە من ئەپرسی تێر ئاگای نییە لە برسی، منش تەبعەن خۆم برسیم بۆیە ئاگام لە برسیە و ئەو چاوم لەو کەسانەیە کەوا بە 1000 دیناریش ئەگەر بۆیان بکەم بەلامەوە تەبیعیە. تا من وایە تەبعەن من بە کۆڵانە ئیشەکەم کارتەکانم کردووە بە دوو بەشەوە، بەشی نیوەی لە کۆڵان و لە ئەملاولا و با بڵێن ئیتر خەڵکیش جارە ئیتر جارجارێکیش تەلەفۆن بکەن کەوا بگەڕم بە کۆڵانە ئەگەڕم ئیشەکەم و لە عەینی کاتا نیوەی ترشی لە دوکان کاتەکان بەسەرەبم بۆ ئیشکردنی ڕۆژانەی خۆم. دیارە ئێستا من زیاتر پەرەی پێدەم لەبەرئەوەی توانایەکی ئەوتۆم هەیە لەگەڵیا کە هەرچۆن بێت لەگەڵ ماتۆڕەکە هاوکاریم ئەکا و ئیشی بزمارڕێژی و ئیشی ترەقە و زنجیر و ئیشی سیکۆتین و یانی هەر ئیشێک یانی مەکە کەم ئیشێک کە نەیکەم هەر ئیشێکەوە بزانم یەک تۆز توانم بەسەریا زاڵ ببم ئەیکەم بۆ بۆی کەوا بژێوی خۆم پێ پەیا کەم. بە دەیان جار ئەوە بووە دیارە تر ئەوەش لەبەر خاتری هەردوو لامان، لەبەرەوەی دیارە تر ئینسانیشە بێ هاوکاری یەک بکا و تەواوکەری یەک بێ. بەڵێ بە تایبەتی ئەو کەسانەی کەوا بزانم بەتەمەنن یا وەکو ئەو کەسانەی کەوا بزانم مەجالیان نییە یا کەسێک نییە بۆیان باتەوە، من دیارە یعنی بە خۆشحاڵیش وانی بۆم بردووەتەوە یعنی بە دەیان جار. یعنی نمونەیشم لایە کە دوێنێ بە تایبەتی جووتێ پێڵاوی کەسێکم بردەوە، یعنی یەک نەفەر هەبوو لەو ماڵەکەوە ئیشیان بۆ بکا، ئیتر ئەویش فەقیرە ڕۆشت بۆ ئیش، ئیتر منیش ڕۆشت بۆ بەس کاتێک کە بچمەوە لە ماڵە مەسە دیارە دام لە قاپی ئەوە بوو خستمە ژوورە بۆیان و گەڕامەوە دواوە. یعنی دیارە نەک یعنی حتا یعنی خۆم وەکو شخصی خۆم وەکو تەبیعەتی خۆم حەزیشم لە پێواتێ بیگرە پێواتیش پێوەکەم ئەو ماتۆڕە بۆ نمونە یعنی بە دەیان جار حتا دوێنێ ئافرەتێ وتی بڕەشت و مەکم هەیە دام ناوە لە فڵان شوێنە بەشکم بۆم بێیتەوە، لەبەرەوەی هەم خۆیشی نابینا بوو وەکو خۆم کەمەندام بوو، هەمیش بەتەمەنیش بوو، هەمیش دراوسێش من ئەوەی لەگەڵ ئەواشا ئەبێ ئینسانیش تەواوکەری ئەو کەسە بێت و هەوڵی ئەو بداکەوە ئیش بۆ خەڵکیش بکا. قەیچە من داواکاریم ئەوەیە کەوا ئەو کەسانەی کەوا دەسڵاتدان یا بەبانێ ئەو کەسانەی کەوا دڵسۆزی ئینسانن ئیتر گوێ مەدەن گوێ نەدەن بەوانەی کەوا هەرچ کەسێک بێت، بەڵام ئیتر داواکەم لەو کەسانەی کەوا دڵسۆزن و خێرخوازن ئاوڕێک لە ئێمەی کەمەندان بدەنەوە، بە تایبەتی ئەوانەی کەوا وەکو من پیشەیان بەم شێوە ژیان بەڕێ ئەکەن، لەبەرئەوەی ژیان پێویستی بە هەموو شتێکە، هەر لە مادە هەتاوەکو خواردن هەتاوەکو وزە هەتاوەکو ئەوەی کەوا کە ئینسان مەسکەنێکی هەبێت تایە بژی. من داواکارم لەو کەسانی کەوا دەوڵەمەند، لەو کەسانی کەوا خێرخوازن ئاوڕێک لە ئێمەی کەمەندان بدەنەوە. ئەگەر کەسێکیش هەبێت هاوکارێکی من بکات بۆ مەسەلەی شتێکم بۆ دابین کا ئیتر وەکو مادی بێ یا وەکو موچە بێ یا وەکو ماتۆڕێک بێ لەبەرئەوەی من ئێستا حالەن پێویستم بە ماتۆڕە لەبەرئەوەی هەتاوەکو ئەم دەقەشە من ینی پێویستم پێیەتی لەبەرئەوە من ڕۆژانە حتا نەک ڕۆژانە شەویش بیگرە شەویش یەم بۆ دوکان بۆ ئەم ئیشە و لە عەینی کاتا جگە لە مووچەی کەمئەندامی هیچ شتێکی تریش شک نابم جگە لە خوای گەورە. سێ کەسین کە بریتیە لە خێزانم و لە کچێک لە کچێکی خۆم بەڵام ئیتر دیارە لەوە پێشیش پێنج مناڵم مردووە. هۆکاری سەرەکیش لە ڕاستیا دوو هۆکار بوو، یەکێ لەوانە عەزیەتدانی ئافرەتەکە کە بڵێن کە کاتە خێزانم لەبەرەوەی لەگەڵما بووە ڕۆژانە عەزیەتی عەزیەتی بووە حتا یعنی لە ڕووی یەکەم عملیات و یەکەم شتکەوە کە ئەو بەی کردم ئەگەر خێزانم نەیکردایە کەس نەبووکەوە بەدەمەوە بێت ئەوە یەکەم هۆکار بووکەوە عەزیەتی خۆیاوە بۆیە نەیتوانیوە کە ئەو مناڵانە ئەو مناڵانە بهێنێتە بەرهەم و بەڵێ ئەو بەڵێ خێزانیشم لە خۆم کەمەندامترە یعنی ئایسا یعنی ئەگەر توانام هەبوایە لە ڕاستیا ئەبوایە عەمەلیاتم بۆ بکردایە بۆی کەوا کە ئەویش وەکو خۆم هەر هیچ نەبێت لەزەتێک لە ژیان ببینێت.